اماوی چەند ساڵی ڕابردوو خوێندنی کوردیدا لە شاری کەرکووک بە شێوەیەکی بەردەوام کێشەی نەبوونی مادە و ئامێر و پەرتووک و چەندینی تر بوو هەبووە. بۆم ساڵیش بە شێوەیەک لەو کێشانە بە نێوە چڵی چارەسەر کراوە و هەندێکیشیان باڵپەسەردراوی ماونەتەوە. ئەمەش خۆی لەخۆیدا کار دەکاتە سەر ئاستی خوێندن و توانای خوێندکاران. بۆ ئەمەش مامۆستا هەن و خوێندکارانی بەشی خوێندنی کوردی داواکارن لایەنەکانی پەیوەندیدار ئەم کێشانەیان بۆ چارەسەر بکەن. سەرباری بوونی کێشە و گرفتی بەردەوام لە خوێندنگا کوردیەکانی شاری کەرکووک بەهۆی کەمی بینا و مامۆستا و کەمی کتێب لەم ساڵیشدا کێشەیەک نەبوونی ڕەحلەش لە چەند خوێندنگایەکی خوێندنی کوردی لە شارەکە سەری هەڵداوە. خوێندنگای ناوەندی ئاڵای کچان نمونەی ئەو خوێندنگایانەیە کە ئەم کێشانەی تێدایە. مامۆستایان و خوێندکارانی خوێندنگای ناوبراو داواکارن لە بەشی خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک بەدەنگ کێشەکانیانەوە بچن و بە زووترین کات چارەسەری بکەن. مەکێشەکە مانە ئەم قوتابیانە 37 قوتابین هیچ ڕەحلەیان نیە لەسەر عەرز دانیشتوون. وەڵای مامۆستا بیان تەبعەن بە مشرفەکانی وتووە حەتا ئێستا هیچیان بۆمان نەکردووە. ئەگەر ڕەحلە بێتن یعنی ئەنووسن ئێستا چۆن یعنی زۆر زەحمەتە بۆیان چۆن نووسینکەن. داوا لە بەڕێوەبەرایەتی خوێندنی کوردیەکەین کە هەستێ بە دابینکردنی پێداویستیەکانمان وەکو ڕەحلە و ئەوەتە خۆتان بەچاوی خۆتانە بینین 37 قوتابين 37 فرخوازين لبولا كدانشين لهمان كاتش دانا بوني بولو نبوني رحلة ما بمواجه هفته دوام كينو أبيني كاجمار من 37 تلبيلة تنها بولا كدانشين وهرم مال سر دوي أما كشوي كم كشوي دوم أو منهجي كبئي مدرا أو منهجي كلا بولا كاتنها بيزبوتن تارا دي بسبين تلبا دانش إما لهر بولا 37 تلبا همان الزيات رج دانش منهجي كزور بقرسي تی اگین و ما مستا سبارت با ما مستا زمانی کردیمانیه و اگر بتوانن تربیه ولام حکمان باتو اما تی گناه حکمان هی بی ما مستا و لکاتی خواهن دلن سر زیوی دابنشین منو که قطابیگ لپوری چواری زانستی که تاکو سار احلما نبی لسری دابنشین و ما مستاش مانی ما مستای کردی او چنه که اما داول لتربیه اگن که جواب حکمان باتو جواب نیه و لساحکش مانا اینن هچی ایو خلکیت نا ساحکا مانو ناتوانی بچین درزی ورزشش بکین اما زور کمکوری من زور هیا هم لانش رحله من نیا و باشانش ما مستا من نیا ما مستای کردی و کمپیوتر که هشت آدم ماده هیچ مالی نخندو و هیچ گران کاری لمکتب که من نکرده و برای پاکوتمیسی شو فراش من نیا بیخوام پاکی کنه و گشیان من پیسته به او و که این مالکان گشیده سه حکم من نتوانی هیچ تب کن لکتاب خانه. لە بەرامبەردا بەڕێوەبەری خوێندنی کوردی لە پەروەردەی کەرکووک ئاماژەی بەوە کرد داواکراوە لە ئەنجومەنی پارێزگای کەرکووک بە زووترین کات لەسەر بودجەی پترۆدۆلار یاخود لەسەر بودجەی پەرەپێدانی هەرێمەکان بێت چارەسەری ئەو کێشانە بکات و لە ئێستاشدا کێشەی کەمی ڕەحلە لە چارەسەرکردندایە. ئێمە داوامان کردو بە پەلاییان ئەوە تا کەرەبانە بکرێت لەڕێی ئەنجومەنی محافظە لەڕێی لەسەر پترۆدۆلار بێت لەسەر تەنمیە قالین بێت لەسەر هەر بابەتێک بێت و دواترش داوامان کردوه که اوم علاقاتانی که بغداد های مزران وفدیگ لپرلمانی عراقی و وزارت پرورده سدانی کرکوچی کرد رچاوی او دا مزران نبکره تاکو چشم علاقش نبه بلام اوی جی خوشحالیه که استا و چارسه رحله کرا و رحله اگل دوایی کمپانیا که تجیزی برای برادی گشتی پرورده اکاو کوگای رئیسی که سرزم قطاقانکانی کرکوچی گریتا و چشم رحله چارسه رکن لە ڕێی پێداویستەکانی ترشرای لەم ڕۆژانە بەرەبەراتی خوێندنی کوردی هەڵەسێ بە دابەشکردنی مێز و کورسی و موبەریدا کە حکومەتی هەرێمی کوردستان بە سوپاسەوە تەجیزی کردوین و پەرلەمانەکانی لیستی کوردستانیش لە پەرلەمانی کوردستان سەدانی کردین و دانیشتم لەگەڵیانە و چاوەڕوانی راپۆرتێکی ئێمە لەسەر کەموکوڕیەکان تاکو لەگەڵ حکومەت دانیشتنی بۆ بکەن و ئەو کەموکوڕیانە بە زووترین کات چارەسەر بکرێ و پڕبکرێتەوە. مامۆستایان و خوێندکارانی خوێندنگای ئاڵای کچان و خوێن ئاماژەیان بۆ کرد لە ئێستادا و لە سەرەتای دەستپێکردنەوەی پرۆسەی خوێندندا خوێندنگاکەیان دووچاری چەندین کێشەی جۆراوجۆری پەروەردەیی بۆتەوە کە ئەویش وەک خۆیان ڕایدەگێنن زیانیان پێدەگەیەنێت و کۆشش و ماندووبوونی چەند ساڵەی خوێندنیان بەهەدەر دەدات. شاخەوەن ناسح، کەناڵی ئاسمانی کەرکووک.